بەخێربێن بۆ ئەم ڕاهێنانەی ئەمڕۆ. ئەمڕۆ هاتا یۆگا ئەکەین کە ستایلێکی تازەیە لە کەناڵی من. ئێمە وەک ڤیدیۆکانی پێشوو لەگەڵ هەناسەکەمان ناجوڵێین بەڵام هێشتا هەناسە بە قوڵی ئەدەین وەک دایم. بۆیە ئەمڕۆ زیاتر سەرنج ئەخەمە سەر جوڵەکان. لەم ڕاهێنانە ئەمەوێ بتوانی بمبینی چونکە هەنێک جار بەس کاتم هەیە ڕێنمایی بدەم کە چی لە قۆڵەکانت بکەی بەڵام قاچەکان نا بۆیە ئەبێ بتوانی بمبینی بۆی بتوانی جوڵەکان کۆپی بکەی بە تەواوەتی ناوی پۆزەکان هەموویان دێنە سەر شاشەکە بڕۆ بۆ سەروی ماتەکە و بسوڕێرەوە بۆ لایەک ئەمڕۆ دایم دێینەوە بۆ ئەم خاڵە. چاوەکانت دابخە و هەناسەی ئوجایی بە. سەرنجت لەسەر جوڵەکان دابنێ ئەمڕۆ و مەسولکەکانت بە تەواوەتی بەکاربێنە. بهێڵە هەناسی ئوجایی مێشکت خاو بکاتەوە و مەهێڵە ژیانی دەرەوە بێتە ناو ئەم ڕاهێنانە. ئەم دە دەقەیە دابنێ بۆ خۆت. چاوەکانت بکەرەوە و سەیری شاشەکە بکە. کە قۆڵەکانت بەرز کردەوە، ئەمەوێ پەنجەکانت بەیەکەوە دابنێی بەم شێوەیە. قۆڵەکانت بەرز بکەرەوە و هەناسەیەکی قوڵ هەڵمژە. سەرت ئازاد بکە بۆ دواوە و سەیری سەرەوە بکە. کاتێک هەناسەت دەرهێنا، قۆڵەکانت ببە بۆ دواوە و کەمەرت پاڵ بنێ بۆ پێشەوە. بە هێواشی وەرەوە بۆ ناوەند، ئەم جارە کە هەناسەکەت بەردا بچۆ بۆ لایەک. جارێکی تر وەرەوە بۆ ناوەڕاست و بچۆ بۆ لایەکی تر. ئێستا وەرەوە بۆ ناوەند و هەنگاوێک بنێ بۆ دەرەوە. قۆڵەکانت درێژکە بۆ هەردوو لایەک. پێویستە پەنجەکانی قاچت ئاماژە بۆ هەردوو لایە بکەن و پاژنەکانت ئاماژە بۆ ناوە بکەن. ئەژنۆکانت بنوشتێنەروە و پاڵیان بنێ بۆ دواوە. سنگت بەرز بکەرەوە. ئێستا قاچەکان و قۆڵەکانت درێژ بکەرەوە. پێی ڕاستت ئاراستەی پشتی ماتەکەت بکە و کە هەناسەت دەرهێنا قۆڵی ڕاستت بێنە خوارەوە و قۆڵەکی ترت درێژکە بۆ سەرەوە. هەناسەی ئوجایت لە بیر نەچێ. ئێستا قۆڵی چەپت بێنە خوارەوە. هەردوو پێت بسوڕێنە بۆ پشتی ماتەکە و سەرت ئازاد بکە بۆ خوارەوە. پاڵ بە سمتی ڕاستەوە بنێ بۆ دواوە. کشانەکە ئێستا بە لە پشتی قاچی پێشەوەت بێ. بە هێواشی سنگت بەرز بکەرەوە و ئەژنۆی پشتت بخەرە خوارەوە. هەردوو قۆڵت بێنە سەرەوە. بیهێنە بەرچاوت کەسێک قۆڵەکانت بەرەو سەرەوە و دواوە ڕاکێشێ. بەس ئەبێ بتوانی هەناسە بدەی لێرە. کەمەرت پاڵ بنێ بۆ پێشەوە. قۆڵەکانت بە هێواشی بهێنە خوارەوە، پێی دواوە بسوڕێنە بۆ زەوی و هەموو جەستەت بسوڕێنە بۆ لایەک. هۆڵبدە سمتت بهێنەرە خوارەوە. ئێستا هەمان جوڵەت لە دیوەکی تر ئەکەین بۆ ئەوەی بگەڕێینەوە سەرەوە بۆ خاڵی دەستپێکردنەکەمان. ئەمجارە ناوەکان بەکارهێنم بۆ ئەوەی لەگەڵیان ڕابێیت. دەست بکە بە جوڵەکردن بۆ سکانداسەنا لە دیوەکەی تر. بە هێواشی هەموو جەستەت بسوڕێنە بۆ پێشەوەی ماتەکە. ئەژنۆی پشتت بێنە خوارەوە و قۆڵەکانت بەرز بکەرەوە بۆ low lunge. هەناسە هەڵمژە و کە هەناسەت دەرهێنا قۆڵەکانت ببە بەرەو دواوە. هەناسەی ئوجایت لە بیر نەچێ. قۆڵەکانت بێنە خوارەوە، ئەژنۆی پشتت بەرز بکەرەوە و قاچەکانت ڕێ بکەرەوە بۆ Pyramid Pose. با هەردوو پێت ئاراستەی سەرەوەی ماتەکەت بکەن. سەرت ئازاد بکە بۆ خوارەوە. سنگت بەرز بکەرەوە، پێی پشتت بسوڕێنە بۆ لایەک، ئینجا دەسی ڕاستت بگەیەنە سەرەوە. ئەمە پێی ئەڵێن تریکوناسەنا. ئەگەر ئەتوانی دایم قاچەکانت ڕاست ڕابگرە لێرە. مەسولکەکانت بەکاربێنە و جەستت بێنە سەرەوە. پەنجەکانی قاچت ببە بە هەردوو لایەک و پاژنەکانت بە ئاماژە بە ناوەوە بدەن. ئەژنۆکانت بنوشتێنەرەوە بۆ ناو Goddess Pose. لێرە ئەبێ ئەژنۆکانت پاڵ بنێی بۆ دواوە. قاچەکانت درێژ بکەرەوە و بگەڕێوە بۆ لای ماتەکەت. هەردوو قۆڵەکانت بەرز بکەرەوە. کە هەناسەت بەردا خۆت ببە بۆ لایەک. وەرەوە بۆ ناوەند و بچۆ بۆ دیوەکەی کە. دیسانەوە وەرەوە بۆ ناوەند و کاتێک هەناسە دەرەهێنی قۆڵەکانت ببە بۆ دواوە و کەمەرت پاڵ بنێ بۆ پێشەوە. بە هێواشی وەرەوە بۆ ناوەڕاست و قۆڵەکانت ئازاد بکە. ئەوەی یەک خول بوو. ئێمە تەنها جارێکی تر ئەیکەین. لە بیرت بێ مەسولکەکانت بەکاربێنی بۆ هەموو جوڵەکان و هەناسەی ئوجایی دایم لەگەڵمانە. دەی با بیکەین. قۆڵەکانت بەرز بکەرەوە و هەناسەیەکی قوڵ هەڵمژە. کاتێک هەناسە دەرەهێنی قۆڵەکانت ببە بۆ دواوە و کەمەرت پاڵ بنێ بۆ پێشەوە. بە هێواشی وەرەوە بۆ ناوەند، ئەم جارە کە هەناسەکەت بەردا قۆڵەکانت ببە بۆ لایەک ئینجا کەمەرت پاڵ بنێ بۆ لایەکی تر بۆی کشانەکە قوڵتر بێ. بە هێواشی وەرەوە بۆ ناوەند و بچۆ بۆ لایەکی تر. وەرەوە بۆ ناوەند و هەنگاوێک بنێ بۆ دەرەوە، جارێک تر قۆڵەکانت درێژ بکە بۆ هەردوو لایەک، پێویستە پەنجەکانی قاچت ئاماژە بۆ هەردوو لای بکەن و پاژنەکانت ئاماژە بۆ ناوە بکەن. ئەژنۆکانت بنوشتێنرۆ و پاڵیان بنێ بۆ دواوە. بە هێواشی قاچەکان و قۆڵەکانت درێژ بکەرەوە، قاچ و پێت حازرکە بۆ تریک و ناسەنا، کە هەناسەت دەرهێنا قۆڵی ڕاستت بێنە خوارەوە و قۆڵی چەپت درێژکە بۆ سەرەوە. ئێستا بە هێواشی قۆڵی چەپت بێنە خوارەوە هەردوو پێت بسوڕێنە بۆ پشتی ماتەکە و سەرت ئازاد بکە بۆ خوارەوە. سنگت بەرز بکەرەوە و ئەژنۆی پشتت بخەرە خوارەوە. هەردوو قۆڵت بێنە سەرەوە. کە هەناسە و بەردا بە هێواشی قۆڵەکانت بەرەو دواوە ببە. کەمەرت پاڵنێ بۆ پێشەوە. لە بیر و بێ ئەبێ بتانی هەناسە بدەی لێرە. بە هێواشی قۆڵەکانت بێنەرەوە خوارەوە. پێی دواوە بسوڕێنە بۆ زەوی و هەموو جەستەت بسوڕێنە بۆ لایەک بۆ ناو سکانداسەنا. هەوڵبدە سمتت بهێنە خوارەوە. قەینا ئەگەر پاژنەکەت لە زەوی بەرز بێتەوە. سمتت نزم ڕابگرە و دەست بکە بە جوڵەکردن بۆ سکانداسەنا لە دیوەکەی تر. بە هێواشی هەموو جەستەت بسوڕێنە بۆ پێشەوەی ماتەکەت، ئەژنۆی پشتت بهێنە خوارەوە و قۆڵەکانت بەرز بکەرەوە بۆ low lunge. کە هەناسەو دەرهێنا قۆڵەکانت ببە بۆ دواوە و کەمەرت پاڵبنێ بۆ پێشەوە. قۆڵەکات ببێنە خوارەوە، ئەژنۆی پشتت بەرز بکەرەوە و قاچەکانت ڕێ بکەرەوە بۆ Pyramid Pose. با هەردوو پێت ئاراستەی سەرەوەی ماتەکەت بکەن. سەرت ئازاد بکە بۆ خوارەوە. سمتی چەپت پاڵبنێ بۆ دواوە. جارێکی تر سنگت بەرز بکەرەوە، پێی پشتت بسوڕێنە بۆ لای ماتەکەت، دەستی ڕاستت بگەیەنە سەرەوە و دەستی چەپت با لە خوارەوە بێ. خۆت بێنە سەرەوە بۆ وەستان، پەنجەکانی قاچت ببە بۆ هەردوو لایەک و پاژنەکانت بە ئاماژە بۆ ناوەوە بدەن. ئەژنۆکانت بنووشتێنەرەوە بۆ ناو Goddess Pose. لێرە ئەبێ ئەژنۆکانت پاڵ بنێی بۆ دواوە. قاچەکانت درێژ بکەرەوە و بگەڕێوە بۆ لای ماتەکەت. هەردوو قۆڵەکانت بەرز بکەرەوە. کە هەناسەت بەردا خۆت ببە بۆ لایەک. وەرەوە بۆ ناوەند و بچۆ بۆ دیوەکەی کە. وەرەوە بۆ ناوەند، قۆڵەکانت بەرز بهێڵەرەوە کە هەناسە و بەردا بیانبە بۆ دواوە، کەمەرت پاڵبنێ بۆ پێشەوە. بە هێواشی وەرەوە بۆ ناوەڕاست و قۆڵەکانت ئازاد بدە. ئەمە زۆر گونجاوە بۆ ئەنجامدانی دوو سێ خول هەموو بەیانییەک. زۆر سپاس کە ئەمەت کرد لەگەڵم، تا یەکتری ئەبینینەوە ئاگاتان لە خۆتان بێ.